شەڕ لە نێوان گەریلاکانی پەکەکە و پێشمەرگەکانی پارتی ڕوویدا و نزیکەی نیو کاتژمێر بەردەوام بوو. بە پێی زانیارییەکانی پەیامۆکاری شەڕەکە بۆ ئەوە دەگەڕێتەوە کە هێزەکانی پێشمەرگەی سەر بە پارتی دیموکرات لە ناوچەکە چوونەتە پێش و پەکەکەش ڕێگری لێکردوون و بۆ هۆیەوە شەڕکەوتۆتە نێوانیان و بە چەکی قورتیش ڕووبەڕووی یەکتر بوونەتەوە. شەڕەکە ماوەی نیو کاتژمێر بەردەوام بوو بەبێ زیانی گیانی کۆتایی پێهاتووە. ئەماڵۆ زیانی نێوان پەکەکە و پێشمەرگەکانی سەر بە پارتی لە کاتێکدایە ماوەیە کە پارتی لە ناوچە سنوریەکانی دەڤەرەکە خاڵی سەربازی و هێزی زۆری جێگیر کردو و زۆر جاریش لە کاتی جم و جوڵ و چوونە پێشی پێشمەرگەکانی پارتی پەکەکە ڕووبەڕوویان دەبێتەوە. مەڵە بەڕزان بۆرگرتنی زانیاری زیاتر لەسەر شەڕی نێوان پەکەکە و پێشمەرگەی پارتی ڕاستەوخۆ دەچمە لای پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی. ئازاد، سڵاوت لێ بە و زانیاری زیاتر لەسەر شەڕەکە چییە و ئەو دوولایەنانە لە ئێستادا چی دەڵێن؟ بنکەی سەربازی لەم ناوچەیە داناوە، بەردەوام ئەم ناوچەیە بەهۆی بڵێن شەڕی پەکەکە و هەروەها تورکیا هاوڵاتیانی ئەم ناوچەیە بەردەوام لە ناڕەحەتی و لە ناخۆشی دانەوە. تورکیا بە پێی و زانیاریانی کەوا ئێمە هەمانە لە ئێستاشدا بەنیازیەوەی چەند بنکەی شتری سەربازی لە ناوچەکە دروست بکاتن و هەروەها بە چەند سەد مەترێک لە گوندەکانی ئەم ناوچەیە سوپای تورکیا دوورەوە، هەروەها بە پێی و زانیاریانی کەوا ئێمە هەمانە سوپای تورکیا لە چەند ڕۆژی ڕابردوو هاتووتە نێو چەند گوندێکی ناوچەکەش. بەگشتی بارودۆخی دەڤەری برادۆز بەهۆی شەڕ و ئاڵۆزیەکانی ناوچەکە بارودۆخی هاوڵاتیان لە ناخۆشیدا لە ئێستاشدا کە وەرزی بڵێن بەهارە زۆتیاران دەچنە سەر ناوچەکانیان بڵێن ئەو ناوچەیەک کەرتی کشتوکاڵ دەکەن لە ناوچەکە، هەروەها ڕەوەندەکانیش بە مەبەستی لە ڕاندنی ئاژەڵەکانیان لە ئێستادا سەردانی دەڤەری برادۆز دەکەن و ئەچنەوە شوێستانەکان. بەڵام بەگشتی بەهۆی ئەم شەڕ و ئاڵۆزیانە دۆخەکە نالەبارە و هەروەها لە ماوەی ڕابردوودا بەهۆی تەخینەوەی تێنتی بە چەند هاوڵاتیەکی ناوچەکەدا قوربانی و کوژرا و برینداری لێکەوتەوە. بەگشتی شەڕەکەی شەوی ڕابردوو هیچ زیانێکی گیانی بەدواوە نەبووە و شەڕەکە تەنها ماوەی نیو کاتژمێری خایەندووە. بەڵێ، زۆر سوپاس بۆ پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی، سوپاس بۆ زانیارییەکانت.